من ناوم ڕەحمە محەمەدە، لە دایکبووی ساڵی 1974 م، بەهۆی کارەساتی میمەوە لە پێنجوێن ئاوام لێ هاتووە، ئەم حادیسەم لێ بەسەر هاتووە، هێندی خاوەن پێداویستی تایبەتم هەم دەستیشم و هەم چاویشم. مەوە بە چاوساقی تا حەوتم خوێندووە تا پۆلی حەوتی تر دوای ئەوە لە سلێمانیە ئێمە عایلەی پێشمەرگە بووین یانی ماڵ و عایلەی پێشمەرگە بووین بە دائیمی هەر هەفتەی هەر شەش مانگ جارێ پێنج مانگ جارێ چوار مانگ جارێ لە گەڕەکێ بووین بە بۆنەی ئەوەی کە ئەو برامە پێشمەرگە بوو نەماندۆزنەوە دوو برای تریشم لێرە لە ڕێکخستنەکانا ئیشیانە کرد ئیتر ئەمان و ئەمان دۆزنەوە بۆیە چویشین بۆ نەسر تر دوایی ئاخر لێرە کرێچی بووین تر لەم لا بۆ ئەو لا لەو لا بۆ ئەو لای تر ئەو برامە وتی لە مووسڵ بوو وتی ئەو کاتە خوێن لە زانکۆ بوو هەم لە ڕێکخستنەکانی ناو شاری شابووی توتی بخوا ئێمە بچین بۆ نەسر باشترە. بە زۆری ئیشی ناو ماڵ و شت لەگەڵ دایکما کە ئەوە ئیتر لە ئەوەڵەوە دەستم کردەوە بە ژیان و دەستم کردەوە بە هین بە جۆرێکی تر یەکەم جار بڵێن هین بووم ساغ بووم و دوایی بە جۆرێکی تر دەستم پێ کردەوە ئیتر لەگەڵ دایکما دەستمان کردەوە بە ژیان ئاوا بەو شێوەیە کە بە خاوەن پێداویستی تایبەت هەر ئیشی ناو ماڵ و شت خەریک بووم. لە ساڵی 99 زەواجم کرد ئیتر بە هەر یەکسەر بە ژیانی ماڵ و مناڵ و مناڵی وردم هەبوو ئیتر بەو ژیانەوە خەریک بووم کەمێک بیناییم هەبوو بڵێین ئەو کاتە کەمێ بیناییم بۆ گەڕابووە یعنی ئەوە نەبوو بڵێی بەس تر باش بوو لە ناو ماڵا تۆزێ باش بوو بە زۆری بە تایبەتی لە ناو ماڵا باش بوو ئیتر دوایی هەتاوەکو 99 کە ئەو یەکەم مناڵم هەر 99 مانگی دوانزەکەی بوو لە دایک دوایی یەکسەر دوای بۆ 2001 دووەم مناڵم کەوتە سکم هین بوو ئەمی تریان لە سکما بوو نابینا بوو دکتۆر هەر پێی وتم ئاگاداریە کردمە یوێ بێ ئەم چاوە ئەمەلیات دوو ئەمەلیات بکرێت لە دەرەوەی عێراق ئەو کاتە هێشتا هین بوو زۆر وەزعی مادی باش نەبوو وەزعی کوردستان باش نەبوو وەزعی ئێمەش هەم نەمانەتوانی ئەم لاولاکەین و ئەوانە بەهۆی وەزعی مادی و شتۆی تر تێبێت دوو ئەمەلیات بکرێت لە شوێنێکی دەرەوەی عێراقی تر ئەو کاتە نەچووم گوێم نایە وتم لەوە چێ ئەم چاوە هەر وا بێت با هین نەبێت ئیتر دوایی بەهۆی ئەو حەملەوە هین بوو. نانیشم دروست کردوە یەکەم جار تۆزێ بۆم قورس بوو لە یعنی کە تەواوەتی نابینا بووم تۆزێ بۆم قورس بوو یەکەم جار چونکە ئەم مناڵانیش چوار جارێ ڕێیان نەبوو بوو لە دایک ئەو دوانە دوانەکەی ترم هەبوو دوانە گەورەکە بچووک بوون ئیتر جاری وا بە هاوکاری هاوسەرەکەم بۆ شتێکە بۆ سەوزەیە شتێ بۆ بۆ نمونە سڵقێ شتێک یاپراخیشم پێچاوەتەوە لە ساڵی 94 من بە پەیوەندیم کرد بە یەکێتی نابینایان ئەو کاتە هەبوو ئەو کاتە ئیتر لەو کاتەوە هەر لەگەڵ ئەمانا بووم ئیتر دوایی ئەم ڕێکخراوی ڕۆشنایی دڵی مامۆستا عوسمان هاتم بۆ لای ئەمان خلوشتیان زۆر بوو هەموو جارێ پێیان ئەوتم بەس بەهۆی ئەم مناڵانەوە نەمەتوانی هەر خلوشتی چنین و گوڵ چنین و بەزەنگیان و ئەوانە و لەگەڵ خەیاتی و ئەو شتانەیان هەبوو بەس من نەمەتوانی هەر پێیان ئەوتم هەموو بەخوا بەهۆی ئەم مناڵانەوە ورد بوون ئەو کاتە بچووک بوون نەمەتوانی تر وەڵا لەم دواییەوە ئەم مناڵانە تۆزێ وتم باشترن و مەجالم باشترە و ئەم کچەم دەسۆیە تر لەم دواییەوە حەزم کرد بەشداریم کرد تۆزە زەنگیانە بوو هەر لە ماڵەکە بوویتە منیشتم با بیکەم بە شتێ لەم لاولا نەڕژێ ئیتر کردم بەم ملوانکانە زۆر بەلایشمەوە جوان نەبوو یەکەم جاری تر وتم مەگە مناڵێ شتێ بێت ئەوە ئەوە مناڵێ میوانێ شتێکمان بێ مناڵێکی پێ بێ یەمێ ئیتر یعنی زۆر هینم نەکرد دوایی وتم باشە بیرم لێ کرد بۆ لەم بوارە ئیش نەکەم تر هەر بەتەما بووم وەکو دارایی وتم با ڕۆژێ بچم بۆ بازاڕ تۆزێ مور و شت کڕم بازم و ملوانکە و شت دروست دەکەم پێشم جانتای تر وا جارێ هەر تۆزێ ئیهمالیم تیا کرد گوێم نەیا ئیتر ئێستا لەگەڵم جانتا بە تەمام ئیشەڵا ئەوەش بکەین. لە مانگی دۆ ئیتر پێم وایە مانگی دە بوو نازانم ئیتر ئەم هاوینە بوو پاییز بوو کەی بوو ئیتر ئاوا لە ڕێکخراوی ڕۆشنایی دڵ پیان وتین ئەم ئێمە خۆمان هەرە چوین هەموو هەفتەیە دوو جارە چوین بۆ خولی قورئانمان هەبوو قورئان خوێندن ئیتر کە چوین لەوێ وتیان مامۆسایەکی ژێنن بۆ خۆ ئیشی دەست تر وتمان بزانین ئەگەر بتوانین ئەیکەین. من یەعنی متمانەم بە خۆم نەبوو یەکەم جار بتوانم. کە هات مامۆستاکە یا دەستمان هەر هەتا دروستیشم ئەکرد مووی بەخوا من ناتوانم و لە هینی خۆما ئیتر وەڵا دوایی وردە وردە خەریک بووم بە هاوکاری ئەمیش کە غەڵەتێکمە کرد ڕەیان زووتر فێر بوو ئەو فێر کە غەڵەتێکمە کرد بۆی ڕاستە کردمەوە ئیتر هاتمەوە بۆ ماڵەوە باشی لە ماڵەوە کردم فێر بووم ئیتر وردە وردە ئینجا حەزیشم لێی بوو لە کارەکە ڕەیانە هەر ڕەیانم بەدەستەوەیە بۆ هەموو شوێنێ بۆ ڕێکخراویش ئەمبات و بۆ ئەم ئیشانەیش و لە ماڵ ئیشی ناو ماڵیشا بەخوا لە هەرچی ئیشە یارمەتیمە یا هاوکاریمە کات و خوێندکاریشە. داراییەکی وام بەدەستەوە نییە یانی بچم وەجبەیەکی زۆر بکڕم بەتەمام بچم ئیشەڵڵا. تەمام لە بەرنامەمایە ئەوەیش ئاوا هەنێ دەسماڵ و شتی سوور و ئەینی پێوەکەیت خۆی ئیسە خەنە بەندانیان کرۆ بە سوور هەمووی ڕەنگەکان سوور بن ئەو شەوە ئیتر بەتەمام دەسماڵ و چارۆکە و ئاو شتا نازانم کۆڵوانەی پێ ئەڵێن و چارەکەی پێ ئەڵێن و ئاو شتانە دروست کەم بە تایبەت بێ بۆ ئەو شتانە کڵاو و نقهینی پیا بگرین شتی پیا بگرین. ئێستا ئاوا ڕێک دەرەچێت ئیتر ئەبێ بیکەی ئا بەو پەنای خۆیە جاری وایە ئەیکەم ئا بەر ئەمە ئەکەوێت یا بەر هەردووکی ئەکەوێت دوان ئیتر ئەبێ هەموویان هەڵیوەشێنمەوە خێرا. جاری وا هەیە یەک مور و یەک مورە سوتفە کا ئیتر ئاوا ئەبێ خۆی بیکەی بە موروەکەی تەنیشتی خۆیۆ ئەو ئەو پەتە یەک مور و سوتفە کات لێم تێگەچێ بازێک ها بۆ ئەوی تریان ئیتر دوو ڕیز سێ ڕیزی تر بە جوانی ئەکەم کە پیشانی ڕانیە مەڵێ یەک مور و غەڵەت کردوە ئیتر ئەو دوو سێ ڕیزە دیسان هەڵەوەشێنمەوە و دەست پێ ئەکەمەوە. پەیام ئەوەیە من ئەو کەسانە خۆ گۆشەگیر نەبن ئێستا من کەسێک ناوی ناهێنم بڵێین نابینا لەگەڵ خۆمانە زۆر گۆشەگیرە زۆر یعنی هینا من حتا پێشم بۆ پشگیریشیان ئەکەم هەمویان ئەبێ ئیشکەن ئەبێ خۆیان لەسەر خۆیان هین خەنە سەر خۆیان ئیش کەن وردە وردە خەریک بن لە ماڵا هەر دانەنیشن گۆشە گیر بن بیر کەنەوە بڵێیتە من تەواو یان ئینجا لە سەرێکیشەوە کەس و کارەکانیان ئەگەر لە ماڵ لە ناو ماڵا دایک و خوشکیان کەسیان هاوکاریان کات یعنی زۆر وەکو ئەوەی بڵێی تۆ هەندێکیان کەس و کاروشتیشیان هاوکاریان ناکەن یعنی کە فێری شتێک ببن هەیانە بەز وەکو بەز چاوی بەزەیەک سەیرێک ئەڵێ تۆ ناتوانی ئەو ئیشەکەی تۆ ناتوانی چا لێنێ یا چایەکی بەسیت تۆ ناتوانی ئەو ئیشەکەی بەڵام ئیتر ئەگەر خۆیشیان هینیان بە خۆیان هەبێت ورە و تاقەیەکی چاکیان بە خۆیان هەبێت هەموو شتێ هیچ شتێ بێ محاڵ نییە یعنی گەر کەمەندام و نابینایش بیت ئەتوانی ئەو شتانە بکەیت. ناوم ڕەیان عەزیزە خوێندکاری ئامادەییم. بەپێی مەجالی خۆمان واتە کاتەکانمان ڕێکخستووە هەفتەی دوو ڕۆژ سەردانی ڕێکخراوی ڕۆشنایی دڵ ئەکەین مامۆستامان هەیە لەوێ کە فێرمان ئەکات بەڵام سوپاس بۆ خوا لە ئێستایا گەیشتوینەتە ئاستێ هەم خۆم و هەم دایکیشم کە ئەتوانین ئێمەش دەرس بڵێینەوانێ بە تەواوەتی فێر بووین. لە ڕێگەی ئەم کارە چنینەوە کە فێر بووین من و دایکم توانیومانە بیکەین بە بزنسێ بۆ خۆمان و داهاتێکی ڕۆژانەمانی پێ پەیا کەین. سەبارەت بە دروستکردنی جانتاکان بۆ ڕەنگەکان لەگەڵ دایکما من خۆم ڕەنگەکان بۆ دایکم ئەڵێم ئیتر دایکیشم خۆی ئەزانی ڕەنگەکان چۆنە چونکە پێش ئەوەی چاوی نابینا بێ ڕەنگەکانی بینیوە ئیتر بەپێی خواستی کەسەکەش یانی ئەو کەسەی کە داوای ئەو جۆرە ڕەنگە و ئەو جۆرە ستایلەی کردووە ئەو جۆرە ئەکڕین و بۆ شێوازە دروستیەکەین و سەبارەت بە کاتەکانیشمان یانی لە ماوەی چەندێکە ئەتوانین تەواوی بکەین ئەوە کەوتۆتە سەر مەجال و کاتی خۆمان واتە ئەو ڕۆژە چەندێک کاتمان هەبوو ئەتوانین بیکەین. کاتەکانم ڕێکخستووە ئەوەنەی بەپێی مەجالی خۆم کە فرێ سەعی کردن و ئەمانە کەوتم ئیتر ئەگەر کاتی بەتاڵم بۆ مایەوانێ سەردانی ڕێکخراوەکەم هەم دەرس بەوان ئەڵێمەوە هەم دایکیشم هاوکاری دایکیشم ئەکەم بەڵام ئەگەر هاتوو واجبی ڕۆژەکەمان زۆر بوو ئەوە ناتوانم دەستی لێ هەڵەگرم بۆ کاتی پشووەکانی دانێم. زۆر سوپاسی ئەو کەسانە ئەکەم کە تا ئەمڕۆ زۆر هانیان هاوم لەسەر ئەم کارە دەستیانە و زۆر کەسی باشیش هەبوون کە هانیان هاوم تا ئەمڕۆ بەڵام بەداخەوە هەنێ کەسیش هەبوون کە هەنێ قسەیان پێ وتوم زۆر ناخۆش بووە. وایان لێ کردووم کە سارد بمەوە واز بێنم بەڵام ئەو قسانە کاری لە من نەکردووە و بەردەوام بووم و دووبارە دەستم پێ کردۆتەوانێ بە کاری باشتر دووبارە دەستم پێ کردۆتەوانێ بە داهێنانی باشتر. ئامۆژگاریم بۆ کچان ئەوەیە کە هەوڵ بەن لە هەر بوارێکا بێ خۆیان بەرەو پێش ببەن و خاوەنی بزنس و داهاتێکی خۆیان بن لە داهاتووا. پەیامی من بۆ ئەو کەسانەی کە هاوتەمەنی خۆمن تەنانەت لە خۆشم گەورەترن ئەوەیە کە هەوڵبەن لە ژیانیانا بەهرەکانیان بدۆزنەوانە من سەرەتا ئەمە بە بەهرەی خۆم نەئەزانی ئەسڵەن ڕقیشم لە کارە دەستیەکان بوو بەڵام کە دایکم حەزی لێ بوو لەبەر دڵی دایکم یانی حەزمە کرد هاوکاری کەم و ئەوانە بەس نەمزانی کە خۆشم لەو کارەیە باشم.